ماوەی چەند ڕۆژێکە خۆپیشاندان و ناڕەزایی ناوچە جیاجیەکانی عێراقی گرتووەتەوە. لەو نێوەندەشدا ناوچە جیناکۆکەکان ناڕەزایی خۆیان دەردەبڕن لە دژی خراپبەکارهێنانی دەسەڵات لەلایەن بەرپرسان و بوونی گەندەلی و بێکاری. لەو چوارچێوەشدا ڕۆشنبیران و چالاکوانانی مەدەنی شاری خانەقین دەستیان بە خۆپیشاندانێکی بەفراوان کرد. ئەندامێکی لیژنەی ڕێخستنی خۆپیشاندانەکەش کۆی داواکاری خۆپیشاندەران لە شەش خاڵدا چڕ دەکاتەوە. داواکاری جەماوەرێغا یەکەم کاداکردنی داواکاری گشتی لە خانەقین، دەستەکار کێشانەوەی قایمقامی قەزای خانەقین، هەڵوەشاندنەوەی ئەنجومەنی شادەواری خانەقین، دەستەکار کێشانەوەی بەڕێوەبەری ئەو فەرمانگانەی کە شکستیان هێناوە لا خزمەتکردنی هاوڵاتیانی شاری خانەقین، ئەرکی سەرشانیان جێبەجێ نەکردەوە. پێنجەم، دادگاییکردنی ئەو بەدبستانەی زیادە ڕۆیان کردووە لەسەر مڵکی گشتی یان تێوە گڵاون بەکارهێنانی پۆستەکانیان لە بەژۆردی خۆیان، هەروەها دادگاییکردنی ئەو بەڵێندەرانەی کە بە پارەی میلەت و پرۆژە شکست خواردووەکانیان ڕۆژدن بۆ دەڵەوەی وڵات، کاتکردنەوەی نووسینگەی پەرلەمانی کوردستان لە شاری خانەقین. خۆپیشاندەران جەختیان لەسەرەوە دەکردەوە کە ئەوان بەردەوام دەبن لەسەر ناڕەزایی خۆپیشاندان تا ئەو کاتەی کە وەڵامیان دەدرێتەوە. هاوکات ماوەی سێ ڕۆژیشیان بۆ بەرپرسان داناوە بۆ ئەوەی وەڵامی جددیان بدەنەوە. گەندەڵکارەکان و کارە گەندەڵەکانیان بخەینە ڕوو بۆ خەڵکی. دووەم ئەوە داواکاری مەدەوەکانی وەکو ڕەوایە وەکو هەموو عێراقا ئەمە داواکەین لە پیشاندانە قایمقام لە کارەکەی دەست لە کار کێشێ لەگەڵ مەجلیس بەلەدی ئەوەشە لە دەست وای بکاشێ و محاسەبەی فاسی بکە. وەکو خەڵک وەکو یعنی خەڵکی ناوەندی نەک زۆر باش و نیش یعنی باشی نەبێ. گەندەلی زۆرە لە خانەقین ئەیپۆشن، جادەمان هەمووی تەواو نییە، پارە لە دیالە ئەبن، ڕبعێکی ناکەن، دە لە سەدی ناکەن. ئەڵێ هەرێم کردی، بەخوا هەرێم بردی بە ناوی هەرێم و بە ناوی کوردایەتی من هاتمە. ئیتر بۆم نییە بڵێم ئازادم بە ناوی کوردایەتی ئەگەر وابێ. ئێمە داوای مافی خۆمانەکەی لە خانەقین. ئەمە چەند ساڵە ئەم حکومە دەهاتووەتە عێر ئەیرانەوە لە دواش خۆ تا ئێستاتە حکومەتی کوردستان خاصە دەگرێمان لە کوردستان هەیە لە باقۆبەش هەیە. بە جددی نیان بە دەور شارەکە و فەقی بەخرا تەعین بکەن. ئەبوو شادا گشتی کەوتە بێکارە، گشتی ئیش ناکەن عالم، یعنی زۆر کەس بێکارە. خدمەتگوزاری کەمە هەیە خدمەتگوزاری کوردستان کردیەتی نانە نکرێ کردیەتی بەس داواکاری لەم زۆرەوە عیبادی وای کردووە ئەبێ محاکمەی ئەمانە بکەن هەموویان، ئەمانە هەموو محکمە بکەن، نایەتی لەم پاسدانە. ئەوەی چوار ساڵها لە حکوم بۆ بینێ بۆ فەقیرزی شوێی نەگرێ چێچی نییە. خانەقین یەکێکە لە ناوچە جیناکۆکەکانی نێوان هەولێر و بەغدا لە ساڵی 2023 ڕزگار کراوە. ئەگەرچی حکوومەتی ناوەند و حکوومەتی هەرێمی کوردستان خۆیان بە خاوەنی و شارە دەزانن، بەڵام خانەقینەکان دەڵێن ئێمە لەلایەن حکوومەتی هەرێم و حکوومەتی ناوەندیشەوە فەرامۆش کراوین. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا، خانەقین.